زمان و ئەدەبی کوردی پۆلی حەفتەمی بنەڕەتی لاپەڕە 68. ڕاهێنانی ژمارە 1. لەم ڕستانەی خوارەوە دیارخەری ناو و تەواوکەری کار دەربهێنە. مرۆڤی زانا پێش دەکەوێت. لێرە دیارخەری ناو وشەی زانا چونکە هاوەڵناوە بۆ جۆری مرۆڤ، مرۆڤەکی کوو، مرۆڤەکی زانا، کەواتە زانا دیارخەری ناوە. پێش دەکەوێت، پێش دەکەوێت کارە، لێرە ئەمن تەواوکەری کار نابینم، تەنیا دیارخەری ناو هەیە. و هەروەها مرۆڤی ئەو ئامرازە وام لێ دەکا بزانم چ جۆرە مرۆڤەکە، مرۆڤی زانا، کەواتە مرۆڤی بکەرە. ڕستەی دووەم، چیاکانی کوردستان بەرزن. چیاکانی کوردستان بەرزن، لێرە وشەی کوردستان تەواو دیارخەری ناوە، چ جۆرە چیا، چیاکانی کوردستان. دیسان ئامرازی ئیم هەیە، دەبی بزانم کە ئەو ئامرازەیە ئەو وشەی لە پاش چیاکانی دێ ناوە و دیارخەری ناوە، دیارخەری ناوی چیاکانە، دیارخەری چ جۆرە چیایە، چیای کوردستان. بەرزن، لێرە بەرز، لێرە بەرزن ئەو نئە دەبیتە کار، کارەکی ناتەواو و بەرز وشەکە دەکاتە تەواوکەری کار. چۆنن ئەو چیایانە؟ بەرزن. تەواوکەری کارەکەیە. چیایەکان بەرزن. هەرچەندە زۆر سەیرە بەرز تەواوکەری کار بی، دەمانتوانی بڵێن چیای کوردستان بەرزە ئەو کات لێرە، بەڵام چونکە چیاکانی دەبیتە بەرزن، بەڵام بە من بەرز هاوەڵ ناوە. چ جۆرە چیایەکە؟ چیایەکە بەرزە. بەڵام لێرە ئەوها دەنووسن تەواوکەری کار. هەرچەندە ئەمن وەڵامەکانم ڕەنگە هەڵە بن، چونکە ئەو بابەتەی بە تەواوی نازانم، بە تایبەتی ئەو دوو زاراوەیە. ئەمن ئەوەی بزانم لە کاتی شلۆڤە کردن بکەر هەبی و ئاوەڵناو هەبی، کار هەبی، کارەکان چ جۆرە کارەکن و هەروەها هاوەڵکردار هەبی، بەڵام تەواوکەر و دیارخەر لەکنە من دوو زاراوەی تۆزەک ئاسان نینە، تێکەڵ و ئاڵۆزن. ڕستەی سێیەم، بارام گۆڤارەکەی هێناوە. بارام بکەرە و هێناوە کارە، تەواوکەرەکەی چیە؟ چی هێنایە؟ بارام گۆڤارەکەی هێنایە، واتە گۆڤارەکە لێرە تەواوکەری کارە، تەواوکەری کارە گۆڤارەکەی. تەواوکەری کارە، کاری هێناوە، هێناوە کارە، بارامیش بکەرە. بەرکارە گۆڤارەکەی، بەڵام تەواوکەری کارە. پرسیاری یان ڕستەی چارەم، پار چووین بۆ سەیران. پار هاوەڵ کرداری شوێنی کاتیە، کاتەکە کەی بوو؟ پار بوو. بۆ سەیران، بۆ سەیران ئەوە تەواوکەری کارە، کاری چووین. کارەکەش چووین. ئێمە چووین. ڕستەی پێنجەم بازنێ زێڕ بەنرخە، بنرخە. لێرە ئامرازی ئێ، بازنێ. ئامرازی ئێ وا دەکا زێڕ چ بی؟ دیارخەری ناو بی. دیارخەری چ جۆرە بازنەک؟ بازنێ زێڕ. واتە دیارخەری ناو هەیە. بنرخە، بەنرخە، لێرە ئە کردارەکی ناتەواوە و هەردوو وشەی بەنرخە یان بنرخە، بنرخ، ئەوە تەواوکەری کارە. بازنەکە چ جۆرە بنرخە. تەواوکەری کارە. پرسیاری یان ڕستەی شەشەم دارا کتێبەکەی لە کتێبخانە کڕی. کڕی لێرە کارە دارا بکەرە کتێبەکە کتێبەکەی لە کتێبخانە کڕی. لە چێ کڕی کتێبەکەی؟ لە کتێبخانە. کەواتە لە کتێبخانە تەواوکەری کاری کڕینەکەیە. کەواتە لە کتێبخانە تەواوکەری کارە. کتێبەکەی ئەو ی لێرە کتێبەکەی دارا واتە دەبی دەبیتە جێناو کەواتە ئەو وشەی ی دەبیتە دیارخەری ناو ناوی کتێبەکە. وەکو گۆتم ئاسان نیە ئەو جۆرە زۆر زۆر ئاسانە بزانم چ ناوە چ جێناوە چ ئاوەڵ هاوەڵ ناوە چ هاوەڵ کردارە چ ئامرازی پەیوەندیە چ کارە بەڵام ئاسان نیە بزانم تەواوکەری کار و دیارخەری ناو کامەیە. ڕاهێنان، ئەم وشانە لە ڕستەدا بەکار بینە بە مەرجەک جارەک ببنە دیارخەری ناو، جارەکیش ببنە تەواوکەری کار. واتە هەمان وشە جارەک ببیتە ببیتە دیارخەری ناو. هەتا بتوانم وشەی ڕەز بکەمە دیارخەری ناو، لێرە ئەمن دەبی زوو لە پێش وشەی ڕەز وشە چیتکە بینم ی پێوە بلکێنم یان ئا یان ئێ ئەو شتانەی پێوە بلکێنم وەکو ئەوەی وایە بۆ وێنە ڕووبەری ڕەز ئەوە ئەو کات ڕەز دەبیتە دیارخەری ناو. کەواتە ئەمن وشەکەم کووە نووسیتم پەرژینی یم پێوە نووساندیە ڕەزەکەمان. پەرژینی ڕەز، پەرژینی ڕەزەکەمان، پەرژینی ڕەزەکە، هیچ کێشە نیە. لە دار بەڕوو دروست دەکرێ، لێرە ڕەزەکەمان دەبیتە دیارخەری ناو، ناوی بۆ وشەی پەرژین. پەرژینیش ناوە. وەکو پەرژین، تانۆک، وەکو دیوارەک لە دار دروست دەکرێ پەرژین زۆرجار لە پەلک و چڵی دار بەڕوو یان هەر دارەشکە بی دروست کرد. ئەوە لێرە وەکو دیارخەری ناو. دایکە دلۆڤانێ ڕەزڤان بوو. چ بوو؟ دایکی دلۆڤان ڕەزڤان بوو. ئەمن ڕەزەکەم لەگەڵ ڤانی تێکەڵ کردیە هەرچەندە ڕەنگە باشیش نەبی بەڵام هەروا هەتا ڕابێین لەسەر دانانی ڕستە بۆ وشەکان. بێگومان ڕەزڤان و ڕەز یەک شت نییە بەڵام ئەوەش هەر ڕستەکە. ئەگەر ئەو باش نەبوو ئەو ڕستە ئەو ڕستەم نووسیە شاری شەقڵاوە باخچە و ڕەزە یان زۆرترین. شاری شەقڵاوە نیوەی باخچە و ڕەزە بۆ وێنە. لێرە ڕەزە ئە ئەو ئە کرداری ناتەواوە و ڕەز دەبیتە تەواوکەری کار. لێرەش هەر دەبیتە تەواوکەری کارەکە کە کاری بوو. کارە چی ناتەواوە؟ ئە ئەو کارە. ئێستا ئەوی دیکە چ بوو؟ گوڵ. دەبی ئەمن وشە چی بینم پێشی گوڵ؟ بۆ وێنە بۆنی گوڵ، پەلکی گوڵ، خونچەی گوڵ، بۆنا گولێ، خونچا گولێ، ئای پێوە بی وشەکە لە پێش گوڵەکەی هەتا لێرە گوڵەکە ببیتە دیارخەری ناو. بۆنی هەندێ گوڵ زۆر خۆشە. ئەوجا وشە چی ڕستە چی دیکە لێرە گوڵ دەبیتە تەواوکەری کار. دوو دەسکە گوڵم کڕی. چم کڕی؟ گوڵم کڕی. کەواتە لێرە گوڵ دەبیتە دەبی بە تەواوکەری کار. کراسەکەی ئاڵا وەک پەڕەی گوڵە. لێرەش گوڵ بوو بە تەواوکەری کار. کارەکە کامە کارە؟ کاری ئە کە کارەکی ناتەواوە. لە بیرم چووە لێرە ئەمن خاڵی دانێم ببورن. کراسەکەی ئاڵا وەک پەڕەی گوڵە. ئەوە گوڵیش تەواو بوو. ئێستا بێمە لای چێشت. کەوچکی چێشت لە داریش دروست دەکرێ. لێرە کەوچکی چێشت لێرە چێشت دەبیتە تەواوکەر تەواوکەری کەوچک کەوچکی چ کەوچکە کەوچکی چێشت ئەوجا دەبیتە دیارخەری ناو. دەستەکانت پاک بشۆ لە کاتی چێشت لێنان لێرە لێنان کارە چ لێدەنێین چێشت چێشت تەواوکەری کارەکەیە. ڕستەی سێیەم ئەڤ باینجان و بیبەرانە دبنە چێشت ئەو باینجان و بیبەرانە دەبن بە چێشت دەبێت بە چێشت کەواتە دەبنە کارەکی ناتەواوە و چێشتیش تەواوکەری کارەکەی دەبن بە چ دەبن بە چێشت دەبن بە مامۆستا بوو بە سەهۆڵ ئاوا کە بوو بە سەهۆڵ سەهۆڵ لێرە تەواوکەری کارەکەیە بەپەلە بڕیارێن بەپەلە پەشیمانی دگەلە لێرە بڕیار ناوە چ جۆرە بڕیارەک؟ بڕیاری بەپەلە، بەپەلە لێرە هاوەڵناوە و لە هەمانکات دیارخەری ناوە. سوارەکە زۆر بەپەلە غاری دا، غاری دا لێرە کارە، کارەکی ڕابردووە، کوو غاری دا بەپەلە، لێرە بەپەلە دەبیتە هاوەڵ کار، جۆری غاردانەکە بە پەلە بوو کەواتە دەبیتە تەواوکەری کار. ئەو بەیانیە لە ڕێگە زۆر بە پەلە بووی. بە پەلە بووی لێرە چونکە بووی کارەکی ناتەواوە کوو بووی ئەو بەیانیە بە پەلە بووی بە پەلە دەبیتە تەواوکەری کار. هەرچەندە ئەمن واتە زۆر بە پەلە دەڕۆیشتی ڕەنگە ئەوها بی ئەگەر زۆر بە پەلە بووی دەبیت تەواوکەری کار کو دەڕۆیشتی بە پەلە دەڕۆیشتی ئێستا زانست فێرخوازانی زانست یان زانایانی زانست یان خوێندکارانی زانست شتەک ی لەگەڵ بی یان فێر فێرخوازێن زانست ئەگەر بە زاراوەی کرمانجی ژوور ژووروو کەواتە فێرخوازانی زانست بەرچاویان ڕوونە، فێرخوازانی زانست داهاتوویان دیار نییە، بزانە چی هەر چ بنووسین فێرخوازانی زانست زۆر شت فێر دەبن، فێرخوازانی زانست ڕێگەکەیان ئاسان نییە. ئەو شتانە دەنووسین. کەواتە لێرە زانست دەکاتە دەبیتە دیارخەری ناو. کە چ جۆرە فێرخوازەک فێرخوازانی زانست. بنچینەی تێگەیشتن زمان و زانستە. تێگەیشتن لە چێ لۆمان دێ یەکەم شت دەبی زمانمان هەبی بتوانین ئەگەر زمان نەبی بیرکردنەوەش ناکرێ چونکە لە کاتی بیرکردنەوە هەمیشە جۆرەک لە وشە دەبی بەکاربینین جۆرەک لە دەربڕین دەبی بەکاربینین. کەواتە بنچینەی تێگەیشتن کە زمانەکەمان هەبوو ئەوجا زانستیش فێر دەبین هەموو شتەک زانستە هەر لە منداڵی هەتا گەورە هیچ کاتەک ڕاناوەستی ئەو فێربوونە. لێرە زانستە ئە کردارە کردارەکی ناتەواوە یان کارەکی ناتەواوە کاری ناتەواو و چ فێر دەبین بنچینەکە چییە زانستە کەواتە زانست لێرە یا تەواوکەری کارە یەکەم هەڵبژاردەی ئاوات زانست بوو چی هەڵبژارد؟ زانستی هەڵبژارد چ بوو؟ زانست بوو. کەواتە لێرە دیسان بوو کارەکی ناتەواوە و زانست تەواوکەری کارەکەیە. کارگە، لێرە کارگەی دەبی ئەمن لە ڕستەی دانێم یەکەم جار بیکەمە دیارخەری ناو. کرێکارێن کارگەهێ چاڵاکن. لێرە کرێکارێن ئەو ئامرازە وام لێ دەکا کە ئەو وشەیەی لە پاش کرێکارێن بێ ببیتە دیارخەری ناو یان تەواوکەری ناوەکە. ناوەکەی ناو کە کرێکارە بکەرە کرێکارێن کارگەی کرێکاری کارگە. خوشکی شیرین لە کارگە کار دەکات کار دەکات لێرە کارەکی ڕانەبردووە لە چێ کار دەکا لە کارگە لێرە لە کارگە هاوەڵ کارە هاوەڵکاری شوێنیە جێگەی کارکردنەکەیە کەواتە تەواوکەری کارەکەیە مانایەک بە کارەکەی دەدا. برای نەوزاد پاسەوانی کارگەیە. لێرە یە یان ئە کارەکی ناتەواوە و کارگە بەهۆی کارگەی ئەو کردارە ئەو کارە ناتەواوە مانایەکی لۆ دروست دەبی پڕمانا دەبی. و برای نەوزاد لێرە بکەر نیە بەڵکو نیهادە چونکە کارەکە کارەکی ناتەواوە. ڕووبار، ئاڤا ڕووبارێ مە ڕووبارێ مە تەزیە ئاوی ڕووباری ئێمە ساردە. ئاڤا ڕووبارێ مە تەزیە و ئاڤا لێرە ئەو ئایە ئامرازە وا دەکا کە وشەی ڕووبارێ، وشەی ڕووبار ببیتە دیارخەری ناو، ناوەکەش ئاڤ. ئاوەکە کووە؟ تەزیە. ساردە. بۆ سەیران چووینە سەر ڕووبارەکە. وشەی چووینە وشەکی کارە چووینە سەر ڕووبارەکە. کارەکی ڕابردووە و سەر ڕووبارەکە تەواوکەری کارەکەیە جێگایە هاوەڵ کارە چووینە چێندەر چووینە سەر ڕووبارەکە. کاتە سەر ڕووبارەکە یان ڕووبار تەواوکەری کارەکەیە. مەلەوانەکە لەو ڕووبارە پەڕیەوە، پەڕیەوە کارە، لە چێ پەڕیەوە؟ دیسان لێرە لەو ڕووبارەی کە لێرە هاوەڵکارە، لەو ڕووبارەی هاوەڵکاری شوێن و تەواوکەری کاری پەڕینەوەکەیە، لە ڕووبارەکە پەڕینەوە. تەواو بووم لەو. ڕاهێنانە کە هەستم کرد هیچ هیچ ئاسان نەبوو، زۆر زۆر کاتی ویست، هەتا ئێستاش نازانم ئایا باش ڕستەکانم داڕێشتیە یان نا، ببورن لە کەم و کورتیەکان ئەگەر هەبوو. ڕاهێنانی سێیەم ئەم ڕستانە شلۆڤە بکە، برای ئاری کتێب دەفرۆشێ. برایی لێرە ی ئامرازە، ئامرازی دانەپاڵ، واتە ئاری دیار خەرە لێرە. برای کێ؟ برای ئاری. چ دەفرۆشی؟ کتێب دەفرۆشی، کەواتە کتێب بەرکارە، دەفرۆشێت لێرە کارە، کاری ڕانەبردووە و دەفرۆشێت، ێت، دەکاتە جێناوی کەسی سێیەم، برای ئاری. برا، برای ئاریش برا لێرە بکەرە، چونکە برای ئاریە کە کتێب دەفرۆشی. ئیشەکە، کارەکە کێ دەکا؟ برای ئاری دەکا. ڕستەی دووەم، دارڤان داران دبڕێت. دارڤان بکەرە، دبڕێت کردارە، کارە، کارەکی ڕانەبردووە و چ دەبڕی؟ داران دەبڕی، کەواتە داران بەرکارە، تەواوکەری کاری دەبڕێتە. ڕستەی سێیەم، دیار گۆڤاری لە کتێبخانە وەرگرت. دیار چی وەرگرت؟ گۆڤاری لە کتێبخانە وەرگرت. دیار چییە؟ دیار لێرە بکەرە، وەرگرت کارە، کاری ڕانەبردووە و چی وەرگرت؟ گۆڤاری وەرگرتیە، گۆڤار لێرە ناوە و تەواوکەری وشەی وەرگرتە، لە کتێبخانە هەروا ئەویش تەواوکەرە، بەڵام تەواوکەری لێرە لە کتێبخانە هاوەڵ کارە. چونکە هاوەڵکارەکی شوێنیە لە چێندەر وەریگرت لە کتێبخانە. ئەوە شلۆڤەی من بوو هیوادارم ڕاست بی دەنا دەتوانن لە کۆمێنت بنووسن ئەگەر شلۆڤەکە هەڵە بوو. هەستم کرد ئەو بابەتە هەتا ڕادەیەک زەحمەت بوو بەڵام ئێستا بابەتەکی زۆر زۆر ئاسان کە ئەویش بابەتی ناو، ناو چییە لە لە زمان؟ ناو زۆر زۆر باوە، هیچ ڕستەک نییە ناوی لەگەڵ نەبی، لە کاتی نووسینی ڕستە ناو هەمیشە هەیە. ئەو پارچە پەخشانە بخینەوە، ئێستا ئەو پارچە پەخشانەی دەخینینەوە بزانین چەند ناوی تێدایە. سەرەتای بەهار بوو، تازە گوڵ و لالەی ئەو دەشت و دەرە سەریان دەرهێنابوو. بە دەم شنەبای فێنک پێ دەکەنین. نێرگز و بەیبوون و مێلاقە و شلێر ئەو ناوەیان خەمڵاندبوو. بەرخ و کاریلە دەمیان لە گیای بەهار نابوو، قاسپەی کەو لە ترۆپک و قەدپاڵەکاندا دەنگی دەدایەوە. هەتاوی نەورۆزی لە لووتکەی چیا بڵندەکەی ئەو بەر گوندەکەمان هەڵات. تیشکی زیوینی بە سەر بەفری لاپاڵی شاخەکاندا، بە سەر لالەزار و گوڵزاری ئەو ناوەدا پەخش کرد. کوڕ و کچ، لاو و پیری گوندێمە تێکڕا خۆیان بۆ سەیرانی نەورۆز ئامادە کردبوو. دەستە و کۆمەڵ پێکڤە بەرەو سەیرانگەی ناوچەکە دەچوون. خەڵک لە گوندەکانی دەوروبەریش ڕوویان لەو سەیرانگەیە کرد. لەوێ هەموو بە یەک دڵ گۆرانی و ستران و سروودیان بۆ ئەو جەژنە نەتەوەییە دەچڕاند. من و کاوەی برادەریشم ڕوومان لەوێ کرد. شایی و گۆڤەند دەستی پێ کرد. سێپێیی و شێخانی و سووسکەیی سەماوەر لە هەموو لایەک جۆش درا، چا خورایەوە، دیسان کوڕ و کچێت گوندیان دەستیان تێک گرتن و زەماوەند و هەڵپەڕکێ دەستی پێ کردەوە. ئێڤارێ هەموو بە دڵێکی پڕ لە خۆشی و شادی، بە ئازادی و تەناهی بەرەو بەرەڤ گوندێن خۆ گەڕانەوە. پاش ئەوەی چاویان بە جوانی بەهار گەشایەوە. ئێستا لێرە لەو پارچە پەخشانەی بێگومان کۆمەڵەکی زۆر لە ناو هەیە، بەڵام بابزانین لەو کتێبەی شیکارەکانیان کوو کردیە، خستنە ڕووەکە کووە؟ ئەگەر سەرنج بدەینە ئەڤ پارچە پەخشانە دەبینین پەیڤی وای تێدایە، هەندێکیان ناوی گیاندارێک دیار دەکەن. واتە ناو چیە؟ هەموو ئەو شتانەی ناوی گیاندار بی ئەوە ناوە. گیاندار چیە؟ گیاندار واتە ئاژەڵ یان ڕوەک. ئاژەڵ و ڕوەک هەردووکیان گیاندارن. واتە ناوی هەموو ئاژەڵەکان و ناوی هەموو ڕوەکەکان ئەوە ناوە. بۆ وێنە بەرخ و کاریلە، نێرگز و مێلاقە و شلێر. ئەوە گۆتمان ناو. دووەم، یان وشەی وا لە ناو پەخشانەکەدا هەیە کە ناون بۆ شت، شتی بێگیان. هەندەک شت بێگیانە بەڵام ئەوانیش ناویان هەیە. بۆ وێنە نان، سەماوەر، چییە؟ سێیەم جۆری ناو چییە؟ هەندەک پەیڤی تێدایە کە ناون بۆ دیارکردنی جێگە و شوێن. وەکوو گوند، وەکوو سەیرانگا، وەکوو نەخۆشخانە، وەکوو کۆڵان، وەکوو سلێمانی، هەولێر و دهۆک، ناوی هەموو شارەکان ناوە، ناوی هەموو گوندەکان و لادێیەکان ناوە. چارەم، دیسان پارچە پەخشانەکە پەیڤی وای تێدایە کە ناوی کەسێکە، کەسێکی دیار و تایبەتی پیشان دەدا وەک کاوە، ئازاد و دلۆڤان، قومری و نەسرین. پێنجەم، هەر لەو پەخشانەدا جۆرە وشەی بە وا بەرچاو دەکەوێ کە بیرێک یان هەستێکت پیشان دەدا، واتە هەموو وشەکانی بەکار دەینین بۆ دەربڕینی بیر و هەست، ئەوانیش ناون، خۆشی، شادی، ئازادی، تەناهی، جوانی، غەم، پەژارە، کێشە، ناکۆکی، ئەوانە هەموویان ناون. بەم جۆرە هەر وشەیەک لەوانەی کە دەرمان خستن و پیشانمان دان بۆ دەربڕینی مەبەستێک بەکارمان هێناون پێیان دەگوترێت ناو. واتە ناو چەشنی گەلەک گەلەک زۆرە. دەستوورەکە چییە؟ ناو ئەو وشەیەیە کە بۆ ناونان و دیاری کردن و پیشاندانی گیاندارێک، مرۆڤ بێ، ئاژەڵ بێ یان ڕووەک بێ، یان بێ گیانێک، شتێک بێ یان شوێنێک بێ، یان بۆ بیر و مەبەستێک بەکار دێت. کەواتە لێرە ئەمن هەندەک زاراوە یان هەندەک وشەم نووسیە بۆ ناو. هەموو ناوەکانی کە ناوی مرۆڤ بی ئەوانە ناون، ئازاد و گولیزار و تریفە و هیوا و سارا و نێرگز و ئەو شتانە. ناوی هەموو ئاژەڵ و باڵندەیەک ناوە، بەرخ و گورگ و باز و چۆڵەکە و کەروێشک و مێش و مەگەز و هەموو ئەوانە. ناوی هەموو ڕووەکەکان ناوە، هەنجیر و مێخەک و بامیە و کەرەوز و گیا و هەموو ئەو شتانەی کە دار و هەموو ئەوانە ناون. ناوی شت، چاویلکە، کەوچک، کۆمپیوتەر، پێنووس، هەموو ئەوانە ناون. ناوی شتەکان. ناوی جێگا، سلێمانی، قەڵات، شەقام، کۆڵان، قەڵادزێ، بیمارستان. گۆڕستان، سەرجادە، خوێندنگا، چێشتخانە هەموو ئەوانە ناون. ناوی کات، ساڵ و ڕۆژ و مانگ و خولەک، هەفتە و وەرزەکان هەموویان ناون. ناوی هەستەکان غەم و پەژارە، دڵنیایی، کێشە، خۆشی، جوانی، شکۆمەندی ئەوانە هەموویان ناون. کەواتە ناو زۆر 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 وشە دەگریتەوە. ئێستا با ئەو ڕاهێنانەی چاکەین. ڕاهێنانی یەکەم. لەو ڕستە و هۆنراوانەدا ناوەکان دەست نیشان بکە. ڤی خورتی سەرێ مە بلند کر. ڤی خورتی سەرێ مە بلند کر. خورت لێرە ڕەنگە ئەو کوڕە یان ئەو لاوە کەواتە دەبی ئەو خورتی دەبی ناوبی سەرێ سەریش هەر ناوە ئەندامانی جەستە هەموویان ناون سەر چاو دەست پێ پشت دڵ هەموویان ناون بڵند کرد لێرە بڵند کرد لێرە کارە کەواتە خورتێ خورت وە سەر. ڕستەی دووەم، من جووتیارم، من جووتیارم، من لەگەڵ هەتاو هاوکارم، من بە ئارەق و ئاو بەتین، ئەو بەتین، ببوورن، دامان ڕشتووە بناخەی ژین. جووتیار ناوە، هەموو پیشەکان ناون، پزیشک، جووتیار، فەرمانبەر، مامۆستا، گۆرانیبێژ، هەموو ئەوانە پەرستیار هەموویان ئەو کارانە و ئەو پیشانە کرێکار هەموویان ناون. من لەگەڵ هەتاو، هەتاو ناوە، واتە هەسارەکان و ئەستێرەکان هەموویان ناون، زەوی و مانگ و ڤینۆس و مەڕیخ و هەتاو و ڕۆژ و خۆر و ئەوانە هەموویان ناون. من بە ئارەق و ئەو بە تین. تین ناوە ئارەقیش ناوە. دامان ڕشتووە بناخەی ژین. ژین، ژین و ژیان ناوە و بناخەش ناوە. ڕستەی سێیەم، ئاگر نیشانەی جەژنی نەورۆزە. ئاگر ناوە. نیشانەی جەژنیش ناوە، نەورۆزیش هەر ناوە. نیشانەش هەر دەبی ناو بی. ڕستەی چارەم، ئەو ئەرخەوانە جوانە کە لە گردی سەیوانە. ئەرخەوان ناوە، گرد ناوە، سەیوانیش ناوە. بە ڕیزە ئەو کچانە وەک قومری دەوریان داوە. کچ ناوە، کچانە، ئەو کچانە ناوی کۆیە، قومری ناوە و کچ و قومری ناوە. ڕستەی پێنجەم، دولبەرێ ئیڕۆ سەحەر ئاڤێتە جەرگێ من دوو دۆخ. یەک لە سینە یەک لە دل دا لەو ژمن تێن ئاخ و ئۆخ. دلبەرێ لێرە دولبەر دەبی ناو بی و سەحەر ناوە، جەرگ ناوە، دۆخ ناوە، سینە ناوە، دڵ ناوە، ئاخ و ئۆخ نازانم چیە. ڕەنگە ئاخ و ئۆخیش هەر ناو بن، ناوی هەستەکان بن. ئەوە. دەربارەی ڕاهێنانی یەکەم. ڕاهێنانی دووەم کووە؟ ئەو بۆشایانە بە ناوێک پڕ بکەوە. تۆزەک ئاسان نییە بە ناوێک پڕ بکەمەوە. هەولێر هەرێمی فیدڕاڵی کوردستانی عێراقە. نازانم دەیانەوێت لێرە چ بنووسم. هەولێر هەولێر شاری هەرێمی فیدراڵی کوردستانی عێراقە. یان هەولێر پایتەختی هەرێمی فیدڕاڵ، ڕەنگە بیانەوێ بنووسم پایتەختی، دەنووسم پایتەختی. زۆر ئاسان نییە بزانم چیان پێویستە یان ڕەنگە دووسێ شت لێرە ڕاست بی. هەنگ شیلەی گوڵ دەمژێت و هەنگوین دروست دەکا. شانۆی گەلە، شانۆ چی گەلە؟ شانۆ دەرمانی گەلە، شانۆ دڵی گەلە، شانۆ پشتی گەلە، شانۆ شانۆ ئاوێنەی گەلە، ڕەنگە ئاوێنەی گەل بی. ئاوێنەی گەلە بۆ وێنە. ئەندامێ دیتنێیە، چ ئەندامێ دیتنێیە؟ ئەندامی دیتنە چاو. چاو ئەندامی دیتنێیە. ئاڤا ژ بەفر و بارانێ پەیدا دبێت. ئاڤا چ ئاوەک لە بەفر و بارانی پەیدا دەبی؟ ئاڤا کانی، ئاڤا ڕووبارێ، ئاڤا ئاڤا گۆمێ، ئاڤا کانی، ئاڤا کانیێ. ڕاهێنانی سێیەم، ئەم ناوانە لە ڕستە بەکاربینە، ڕاستی، هەنار، ڕەزڤان، برادۆست، هەڵەبجە. ئەمن ئەوهام لە ڕستەی بەکارهینایە، هەمیشە شوێن ڕاستی بکەوە. ببورن کە ئەمن لێرە هەڵەم نووسیە، دەبا بنووسیبا ڕاستی نەک ڕاشتی. ببورن. ئێستا باشترە. هەمیشە شوێن ڕاستی بکەوە. هەمیشە بە شوێن ڕاستی بکەوە هەرچەندە ئاسانیش نییە. هەنار هەناری هەڵەبجە بەتامە. کەواتە لێرە هەنار و هەڵەبجەم بە یەک جاری لە یەک ڕستەی دانا. هەناری هەڵەبجە شیرینە. یان فێستیڤاڵی هەناری هەڵەبجە کرایەوە بۆ وێنە شتەکی لەو بابەتەی. ڕەزڤان ڕەزڤانە گوندێ مە زیرەکە. و برادۆست برادۆست ناوە لۆ زۆر شت چیای برادۆست دەکەوێتە نزیک شاری ڕواندز یان خێڵی برادۆست لە ناوچەی بۆ وێنە ڕواندز ژیاون یان برادۆست بە زۆر مانا دێت. ڕاهێنانی چار، شلۆڤە کردن بارام نووست بارام ناوە و بکەرە، نووستیش کارە، کارەکی ڕابردووە، تێنەپەڕە، ئەو ڕستانە شلۆڤە بکە شیلان ناوە بکەرە و هات کارە کاری ڕابردووە، تێنەپەڕە. شێروانی هەرمی خار شێروان ناوە بکەرە خار واتە خواردی کاری ڕابردووە و هەرمی تەواوکەری کاری ڕابردووە بەرکارە چی خوارد هەرمی خوارد ئەوە دەربارەی ئەو بابەتە لێرە وابزانم باشتر وایە بێمە کۆتایی ئەو وانەیە هەتا زۆر دوور و درێژ نەبی هەتا وانەیەکی نوێ هەر بژی.